بەختیار عەلی ناوی هەرە دیار و ناسراوی نێوکاری داهێنانی ئەدەبیات و ڕۆمانی کوردییە. لە دیدارێکی تایبەت و فرەلایەندا لەگەڵ بەختیار عەلی باس لە بابەتی وەرگێڕانی بەرهەمەکانی بۆ زمانەکانی ئەڵمانی، ئینگلیزی و ئیتالی دەکەین. بڵاوبوونەوەی بەرهەمەکانی ئەو نووسەرە لە ئەوروپا بەدوایدا بڵاوبوونەوەی چەندین نووسینی گرنگ لە میدیا گەورە و ناسراوەکاندا سەبارەت بۆ ڕۆمانانە و دواتریش وەرگرتنی خەڵاتی نیلی زاکس پەڕینەوەیەکی گەورەی بەرهەم و ناوی ئەم نووسەرەن بۆ دنیای دەرەوەی خۆمان. لەم دیدارە درێژ و فرەلایەنەدا خەڵاتی نیلی زاکس ئەدەبیات بە گشتی ڕۆمانەکانی نووسەر خۆی بە تایبەتی ڕۆمانی کەشتی فریشتەکان، دۆخی ڕۆژهەڵاتی ناوەڕاست، ڕەوشی کورد لە بەشە جیاوازەکانی کوردستان و عێراق، دین و ناسیۆنالیزم، هەروەها کۆمەڵێ تەوەری دیکە بابەتەکانی قسە و گفتوگۆ دەبن. لەگەڵ بەختیار عەلیدا ئەم دیدارەمان لە شاری کۆڵنی ئەڵمانیا ساز کرد، شاری کۆڵن کە ساڵانێکی زۆرە شوێنی نیشتەجێبوونی ئەم نووسەرەیە. کاک بەختیار، دواترین کتێبی ئێوە کە بڵاو کراوەتەوە بە زمانی کوردی بەشی سێمی ڕۆمانی کەشتی فریشتەکانە، نزیکەی 700 لاپەڕێ. دوایی دێنە سەر باسی ڕۆمانەکە، لەبەرەوەی ڕۆمانێکە من زۆر حەزەکەم باسی بکەین، جگە لە گرنگی ڕۆمانەکە بۆ من کتێبێکە چێشبەخشێکی گەورە، زۆر زۆر چێشم لە خوێندنەوەیە وەرگرتووە. بەڵام بۆ ئاماژە بە کەشتی فریشتەکانەکەم، لە بنەڕەدا پرسیارەکەم سەبارەت بە بێدەنگیە. سەرباری بڵاوبوونەوەی کتێبێک کە نزیکەی 700 لاپەڕەیە، 700 لاپەڕە لەسەر واقعی سیاسی ئێمە، لەسەر واقعی کۆمەڵایەتی ئێمە، بەڵام خەڵکێکی زۆر باس لە بێدەنگی ئێوە ئەکات، لە تۆڕی کۆمەڵایەتیە، لە بەشێکی زۆر لە میدیاکانە، لە بەشێکی زۆر لە باس و خواسەکانە سەبارەت بە ئێوە. ئەم پرسیارە ئەکرێت، ئەم پرسیارە بەردەوام دووبارە ئەکرێتەوە. بەختیار عەلی بۆ بێدەنگە؟ تەکسیرۆن، من ماوەیەک لە بۆ بەر لە کۆنسرتێک بوو، لە کۆنسرتێک بوو مێچێ لە ئیشەکان کە عەز فکرا ئیشەکی کۆمپۆنیست و مۆسیقاری گەورەی ڕووس دیمتری شەستەکۆڤیچ بوو. شەستەکۆڤیچ یەکێک بوو لە مۆسیقارانی کە سەر بوو تووراسە دوور و درێژەی مۆسیقاری رووسیەوە، پەیوەندیەکی زۆری نەبوو بە ئەقڵی بەلشەفی ستالینیەوە کە لە سەردەمیەوە تا ئەندازەیەکی زۆر زاڵ بووە. حتمما ئەمە بوو بەهۆی کە ستالین لێی ناڕازی بێت و خۆشی نەوێت. هەتا ستالین خۆی لە براودا شتێکە نووسێ لەسەر شەستەکۆڤیچ، شتێکی زۆر تون دەنووسێ لەسەریە. خۆش دەزانیست وێ ستالین یەکێکە لە دیکتاتۆرە ئەحمەقەکان کە بەردەوام لە هەموو بوارەکانە خۆی هەڵقورتانەوە. نووسینی یەکێکی وەکو ستالین لەسەر شەستەکۆڤیچ بمانای مردن بوو، بمانای حکمێکی مردن بوو. شەستەکۆڤیچ بۆی هەوڵ بات ستالین ڕازی بکە هەندێک پارچە مۆسیقا نووسی هەوڵەیە نزیک بێتەوە لەو ئەقڵەت و لەو داواکاریانی کە سیستمی ستالینی لێی هەیە تا ئەوکو ژیانی خۆی ڕزگار بکە. ئیشەکە شەستەکۆڤیچ بۆ ڕازیکردنی ستالین نووسیوێتی، بەڵام لەناو تۆنەکانە، لەناو میلۆدیەکانە، لەناو ئاواسەکانە، ئینسان جۆگەر بەتەواوەتی هەست بە هەڵوێستی شەستەکۆڤیچەکە بەرامبەر بە ستالینیەچە. حەزەکەم نمونەی چترت بۆ بێنمەوە، نمونەی گۆیات بۆ ئێنمەوە، یعنی تابلۆ بەناو بەنگەکەی کە بۆ خێزانی پاشایەتی ئیسپانیان و چەشاوێتی، تابلۆیەکە لە ڕەم و شێوە مشتێکە، تابلۆیەکی پەرفێکتە، بەڵام دەموچاوەکان کە گۆیا چێشاوێنی لە ڕێگای تەعبیر و
در برینی دمو چاوکانو رقی خوی و نارزایی خوی و چینه خوی بران بر خیزانی پاشایتی و حکمی پاشایتی لپ اسپانیا در برگو ها با چی او دونمونه این موانه اگر تماشا بکی بدرجای میجو دهنر لرگای نوسینی و لرگای برهمکانی و لرگای کتیبکانی و حلویستی خوان ریتوانی یعنی حلویست بردوام او نیه کتو لرگای زمانی چی سیاسی روژانو بیتو و با زقی زمانی سیاستی روژان زمانی روژنامگری نیه او حلویستی سیاسی خود در بریواتا حلویست لقولایی پشتی که پیوندی به ابداعو هی به دهنانو هی و لرگای زمانی دهنانو موسار یا دهنر یا موسیقار یا نگار چش تعبیر لحلویستی خوی که یعنی اگر تماشا بکی ایم لسده بیستا یعنی هیچ چشلی ایم بوی که لحلویستی گارانتی بگه دوایی نگرده و تاریخی سیاسی بنوسی حتی لسردمی که شرکوانه کس دوایی لوجیل نه کرد بوی بزنی حلویستی سیاسی چیه دوایی بکی و تاریخی سیاسی بنوسی بو لبروی ایم من توانی لرگای ابداع و لرگای خونوی کار ادبی و برهمکانی نوانی بزنین امنو سرچون بیره که توانی من لا قلت ما شاب كي كشتي فريشتا كان زيكي 2500 لا بار هيك بيت بقشتي تول الرجاي 2500 لا بار كلسر ميجوي سياسي ام قناغي استايكور نصرا تينا جيت كاتشون من بيدك موانيه وداوي اويم لبكي الرجاي ستاتوس في فيسبوك و تعبير لا لو استخوم بكم يعني سؤالك هو شي حلويستي تام اندازه دابزان شي تاون بارلوي خونری کرد، انسانی کرد و عبیر لحال ویست بکاتو حال ویست دهنان دا ببره، حال ویست لبرهمینانی جوانی دا ببره حال ویست لزمانی برزی ادب و فکر دا ببره و بیهینه تا سر زمانی چی سیاسی روژانه و تو اجبار بکا همون روژه گو کوی تاوان بار بیت و کوی تو با خوبا کرنوا شتاتوسی چی فیسبوک دا بزینی یا و تاریک دا بزینید با زمانی چی سیاسی روژانه که او تیب که در راستی اما دا بزینی چی ترسناک لعاستی روشن بیری اما چونش بدرجایی می‌رژو حلوستی موسران و روشن می‌ران لرگای کارو بر همو اشکانی آنها و هر آنها شمینه تو آنی نیه یعنی تو تماشاب که کاک سیروان من ل دو همین هنری دنیام ل 2002 نوسی و ل 2002 هزاران و تار نوسرا ول سر سیاستی و سر دمازه اینی کامه این ماو تو استلام ل میشکو خیالو بیاد دوری خالکه او آنها هیچی نمی‌آورند تو بالا دو همین هنری دنیا و کد دکمانتی چی می‌جویی سیاسی سر با قناعی چی داری کرا و که می‌جویی شرینا و خوانوسیه تو می‌جویی مرو و آسایو پرایس خرا و کانی کردنوسیه تو آنی او تکستام رو لیرو لیو ل لزور بیشون کان خیون ریت آنی نیا اما انشانیه که حلویس لرستیه آبیت بدهنان و بکلی بدري تو جاریشتر حلویس به زمانی فکر و ادب و هنر و بستری توانی و حلویست دا نبزین ری با زمانی چی سیاسی مبتزلی روژنامگری روژانه کتنیا حلویستی چی سیاسی زقی حزبی لطوهیت و ادخات ناو قلبی چی دیاری کرا و لویا ایوی بتوب بینیتا یعنی خلق شکی لولاتی اما ایش و کار و کاسبیان تنیا اوی لرگای و آجین خلق خانه خانه دا باشکن حکمی پیش رو خد برهم بینن و حکمی پیش رو خد بن بسر نوسر به هنرمند به ببی اوی توانه خوینوی کارو بر هم مکانیان هبیت اما دهان هنرمندی برزمانه یک نگار چشن و لرگی رنگ کانیان و لرگی کاری شیو کاری کانیان و بی اما حلو استیان بخوین و بزاین چیه نکلوی پچین لیان پرسین اره تو چون بیره که تو برام برس پارتی بیه چیه تو چون بیره که تو برام بر فلانه مسئول و فیساره مسئول زینیه ام اقلیتا بی بگوار رد زینیه و یه چک لسبب کانی تر موی که پیوت ری بیدنگی لراستی استا لکو ملگی کردیه استقطاب و جمسرجیری چی زور ترسناکه کک ام جمسرجیری زمانی سیاسی تو زمانی نوسینی لە دنیای کوردیش شێوان دو هر قصه اگه کهی هر حلویستی گوره گری به شویگ لشویگ کن اچه تو نا او استقطاب و اچه تو نا او جمسرجیری و خلط شکه اشکی پولن کردنی ام دنیای ایمه لبینی او دو جمسر عوزنی و لیرو بو پرست نک بو پرستنی خود بطنیا بو پرستنی زمان بو راگرتنی او استبرزی زمان که پیویست
پارێز لێ و پێویستە زمان لە ئاستە ئیبداعیە گەورە بەرزە هونەرەکەیە هەمیشە بمێنێتەوانێ ئەبێ زمانی خۆمان لەو جۆرە نووسینانە پارێزین کە ئەمڕۆ پێوترێ هەڵوێست پێوترێ دەنگە زەینی لە ڕاستیەوانە هیچی دەنگ نین ئەوانە کوشتنی دەنگن و کوشتنی زمانن و مەحکومکردنێتی بەوەی کە لە قاڵبی هەندێک تێزی ئایدۆلۆجی بەرتەسک و بچووک و ڕۆژانە جیربێت بەبێ ئەوەی ڕەهەندە گەورە و گەردوونی و ئیبداعیە گەورەکەی خۆی پیشان باتەوە. ئەمە جگەلەوە کاک سیروان ئەم جۆرە ئەم ئیشتیاقە بۆ نووسین کە بۆ نووسینە ڕۆژانە مبتەزەلە سیاسیە ئەگەڕێتەوە بۆ جۆرێک لە وەهم دروستکردن و درۆ دروستکردن لە دنیای ئێمە. ئەگەر تۆ تەماشا بکەیت بەردەوام خەڵچیەکەن ئەو وەهمە بڵاوکەنەوە کە شتی گەورە ڕوایە لە کۆمەڵگای ئێمە ڕووداوی گەورە ڕوایانی بەردەوام ئەگەر تۆ تەماشای دنیای کوردەکەی ئەو فەزایەکی سایکۆلۆجی و دەرونییان دروستکردووە کە ئێستا ساتێکی مێژوویە ساتێکی زۆ گرنگە ساتێکی پڕووداوە ساتی لا بەلابوونەوەی و بێ لەم ساتە هەمومان قسە بکەین نەزانینی لە ڕاستیە بێوی هیچ شتێکی گرنگ هەبێ بێوی هیچ لا بەلابوونەوەیە کە بێ بێوی هیچ گۆڕانێکە بێ ئەمە ئەو درۆگەورەیە کەن کە لە ڕاستی هەر ئەمەش ئەم وەهمەیە کە نایڵێ ڕووداوی گەورە دروست بێت چونشە تۆ بەردەوام شتی پچووک پراوێزی شتی ناگرنگ وەکو ڕووداوی مێژووی گەورە و گرنگ بە خەڵگە فرۆشیتەوانەوە لێرەوە خەڵکی نووسەر ئیجبارەکەی یا هونەرمەند ئیجبارەکەی لەناو ئەو ئاستا بمێنێتەوە لەو دنیا بچووکا بمێنێتەوانێ لەو شتە ڕۆژانانە گیر بێتەوە ناتوانێ دەرچێ لە قاڵبی سیاسەتی ڕۆژانە نیە. ئەمە جگەلەوە ئەگەر لە هەموو ئەم خاڵانەش بگوزەرین کەگ سیروان نووسەر مرۆڤە تۆ ئینسانیت زۆر جار پڕی لە دوودڵی پڕی لە تەواتور زۆرجار ناتوانانی بڕیار بیت من هەندێک جار زۆر مەوێت ماوەیەکی زۆر مێ بۆی بتوانم بڕیار بم لەسەر دیاردەیەک بۆی بگەمە سەر قەناعەتێکی دیاریکراو بۆی ئەم حاڵەتە لە ناو سیستمێکی تەفسیریە جێگەی بکەمەوەنێ کە پەیوەندی بە شێوە و شێواز و تێڕوانینی منەوە هەیە لێرەوە بێدەنگی حاڵەتێکی سروشتی حاڵەتی سروشتیە بۆ نووسەر و لە مێژووی نووسینی هەموو نووسەرێکە ئەبێ ئەو ساتانی تەوتور هەبێت ئەو ساتانی دوودڵی هەبێ ئەو ساتانی بێدەنجی هەبێ ئەو ساتانی تێڕامان هەبێت چونچێ بێدەنجی بمانە ئەوە نییە کە تۆ کە تۆ دابڕاوی لە دنیا نا بەڵکو بۆمانەوەی کە ئەتەوێت لە خاڵێکی ترەوە لە شوێنێکی ترەوە لە هەمانەوە دەرگایە و نەچی تۆ ژوورۆ کە بەردەوام لە یاتی تۆ لەهات تۆ ژوورێ بەڵکو بۆ دەرگای تر بۆ شێوازی تر بۆ تیاڕۆنینی ترەگەڕی لەو لۆ ڕێگایەوە تەماشای دیاردەکان بکەیت و پێویستت بە مەسافەیەکێ هەمبیی دەخۆت هەمبیی دەخوێنرا لێرەوە ئەو حکومە بەی بەسەر نووسەرێکە کە مەسا تۆ 2500 لاپەڕانوسی بەدەنگ تەماشای ناکەیت بەڵام داوای لە منەکەی لە ڕێگای ستاتوسێکی فەیسبووک و چەندێک ڕێکەوانێ نییە هەڵوێستی خۆم دەربڕم لێرە نیش ئەتوانم بۆ جۆرە خوێنەرە بڵێم کە تۆ تااقەتت نییە خوێن ئیشەکانی من خوێنیت و هەڵوێستم بزانی منیش ڕاستیە ئەو هیلاکی و ماندووبوونە نایەن بخۆم هەوڵ بەم هەڵوێستی خۆم بۆ تۆ ڕوم کەمەوانی هەڵوێستی من لەناو دنیای کتێب و ڕۆمانەیەکە نووسی و من هەڵوێستی من لەناو شێعرەکانمانەیە لەناو ڕۆمانەکان مای لەناو ئەو هەموو تارانەیەکە نووسی و من و ئەگەرمانە هەمووی بەشی ئەوە نیە نییە کە تۆ تێبگەیت لە بەرەوەی کە بڕیارت داوە تێ نەگەیت پێشوە کاک بەختیار چەند لە بوارەکانی ترا قوربانی گەورە هەن قوربانی ئەم دۆخە سیاسیە ئەم دۆخە کۆمەڵایەتیە شێواوە ئەوەندەش زمان کە ئێوە لە کەشتی فریشتەکانە ئیشتان لەسەر زمان و لەسەر میدیا ئەو دوولانە لامووو بەشەکانە دیارە زۆر سنجڕاکێش بۆ بەلای منەوە یەکێک لە قوربانێ گەورەکانی ئەم دۆخە زمانە گوتارەکان دەربڕینەکان قسەکردنەکان یعنی من زۆر جار من خۆم بیرەکەمەوە ئەمانە چی ئەڵێن چ بەڵێنێکەدەن بە چ زمانێک بە چ دەربڕینێ قسەکەن باز لە چی ئەەکەن تعبیر لە چی ئەەکەن بۆ ئێوە بۆ نووسەرێک بەڕاستی من نامەوێت هەڵبەتە وەکووتم بەنسبەت بۆ من ئێوە بێدەنگ نەبوون بەڵام بۆ نووسەرێکە ئەوەندە گرنگی بە زمانەدا لە کاتی قوربانی بوونی زمانە شێواندنی زمانە ئێوە چ هەستێکدان هەیە کە جۆ لەو گوتارانە حتمەن چاودێری دۆخەکەکەن لە نزیکەوە کە ئەو دەربڕینانە ئەبینە
زمانی کوردی قربانی چی گوریم قناغه لراستی هیچ شتیک به اندازه زمانی کوردی استانه بوده قربانی هم دوخه سیاسی که هیل بروی زمانی تعبیر للا انسانی کوردی بوده زمانی چی مردو زمانی چی دابراو لکو پیدالم لداهینان زمانی چی دابراو لفلسفه لزانز لطوانای تحلیلی و تا زمانی که همون رهند گرینگه کانی خوی تا اندازه چی زور لدزاو او رهندانی که هم زمانه به فلسفه و بستیتا و هم زمانه به که زانستیکانی و که درون ناسی و کومل ناسی و همو لقا کانی تلی زانستا و بستیتاوانه تا اندازه چی زور همو او رانده گرنگانی که زمان پیویسته باوی بزندوی بمینه توانه زمان نتوانه لرگه زمانی میدیایی و تنیا درشه با رجانی خوی با لرگه زمانی سیاسی و درشه با رجانی خوی با اگر ایم همو زمان من که استالوها کرد کرده توانه که مناقشه پارتی و چیتی و گرانی و نظام چی و چی پیکین ام زمانه بوده قربانی دستی به سیاسی کردنی چی زور تندی جیانی روحی و فکری و عقلی ایمکا لرگایه و لهمو رهنده فکری و فلسفی و ابداعی کانی خوی دابرین راو بوی پرستنی زمانی کردی لوی یا بابرین ایشی نو سری کرده ایشی دهندری کرده ایشی او کسانه که لبواری دهنانه ایشه کن که او زمانه پارزن و نه حالن ام زمانه کرد بیتا و بوی تنیا زمانه چی میجوی سیاسی یا رود بیا و تنیا لو استا خریچی ایش کردن بیت امش لحالتی استا چشه چی گوره درسته که لبروی خونری ایمل او زمانه دابر راو تیناگت و زور چشی هی لگال یعنی نک بابلم تی نگه اصلا نتونه معاملی لگال غاب کات این زور جار زور کسیم پرسی با چی بیدن دوایی که آنوسم سیرکم اوی که نیخوینه تو هر او کسی که لطیه دا پرسی اره تو بو بیدن تو بو خسناکی بلام لپر رکم مثلا من چندین جار نوسینیم دوزند و نوسیم نوسیم بلام سیرم کردو نتوانه بتوانه معامله لگل او زمانه بکن نتوانه بیخوینه تو چونشی او چهاران یوی تو زمانه که تبیل هستی پستیشی فیسبوکی هستن این یه زمانه که تبله هستی اوی که دیردکانی با زمانه سیاسی ها روشانه مباشیره با شیب که تو خود لبره که بینی توانه دوست دیار بیه دشمن دیار بیه و همو اشتانی که حتی نیه با خطی چی رگ لبین یا خانکان چشا بیه و خود لخانه که بیت اوانی تر لخانه که امجور عقلیت دابش کاره امجور عقلیت که ایدولوژیه که دنیا بخانه خانه کات و نتوانه قدرتی نیه دیمنه پانورامه گوره که ببینه نتوانه قلعی کوملگا ببینه نتوانه قلعی پشتی دیارده کام ببینه ولی سر استی سیاسی سطحی همینه توانه و میجو کردکاتو با چند لحظه چی بچوگ و میجو کردکاتو با چند شونه چی بچوگ با چند روداوه چی بچوگ ام جور اقلیتا بابلین یکم بکوشی زمانه و یکم دشمنی زمانه که بختیار رومانه که رومانی کشتی فریشته کن دیاره هر سه باشه که بسریه که رومانه که زور شدید یا جکره و تو میدانی زور روداوی گرنگ زور کسایتی سرنش را چش و بسره تکانی بگو من تابلی نخوش و رسکر بلام بجور یک نسره و یک شکل هوکارکانش او زمانه که براسی رومانه که لسرت او تا کتایی و دقیقی شعری به زمانی چی اونده سرنشاچش نسره او که همو او بسرات نخوشانه رات چشن یک شکل افسونه کن با من که زور چشم لیورگرد مسئله زمانه که بو و اگه خونر منو که خونر یک وای لیم کرد که بردوام بم و حزیش مکرد که تا او نبی لشونه که ایو تا او تان کرد و اوش یه چکل برسیاره کنم با بریاری تا او کردن تان در لویا بلام براسی آیا نوسینی بر همه چی اوها بطنیا الهامه یعن پاشخانک لآگایی روشن بیری فراوان ابه آماده به بهره یان همو امشتانه بیکو با برهمینانی نوس برهمی چیلو جوره کاکسیرون رومان هنری چی زو گشگیره و ده زیاد له هنری لخوایا کو کاتوانه رومانو کو پردیگوایا کو ولن بلینیوان شعر و فلسفه و زور ژانری تری هنری و ادبی ترا و اول بیگومان که الهام نیه الهام شون چی او الهام بو معنای کلا تراسی خور حالاتی احیا و ویکا لناکاو به هیچ
پاشخانێک بە پێ هیچ خەلفێتێکی دیاریکرا و تۆ تێکستێکە توانی بنووسیت و تێکستێکدا بڕێژی کە نتوانی ڕوونی بکەیتەوە بۆچی ئەم تێکستە نووسید و لە چۆ سەرچاوەکانی هاتووە. ئیلهام بە معنایە شەچیوانی لە دنیا ڕۆمانە لە دنیای نووسینە. نووسینی ڕۆمان پرۆسێکی زۆر دوور و درێژە، پرۆسەیە کە پڕە لە کوژانەوە و لابردن و گواستنەوە و زۆر جار لەگەل لە کۆڕالمانەکان ئەڵەمیان یا ڕۆمان سەفەرێک نییە بە فڕۆکە لە خاڵێکەوە بەرەو خاڵێکی تر، بەڵکو سەفەرێکە بە پێ بەناو کۆمەڵێک بەناو سروشت و کۆمەڵێک شار و شوێنە و بەردەوام شتی جیاواز و ڕووداوی ترێتە بەردەمت کە ڕێڕەوی ڕووداوەکان بە لای ترابات. بۆیە پرۆسەی نووسینی ڕۆمان پرۆسەیە کە تا ئەندازەیەکی زۆر پرۆسێکی وردەکارە، پرۆسەیە کە پەیوەندی بە خوێندنەوە هەیە، پەیوەندی بە و سەرچاوانەوە هەیە کە لە خوێندوتەوە لە ژیان تا ئەنی دابراو نییە لە سەقافەتی نووسەر و تا وەکو نووسەر پاشخانە فکری و فەلسەفیەکەی قوڵتر بێ، هەڵبەت تێکستەکەی قوڵترە بێت و تاوەکو تێکستەکە پەیوەندی لەگەڵ تێکستی ترا هەبێت، تێکستێکی تایبەتتر دەرەکەوێت و لە ناو سیاقی کۆمەڵێک تێکستی گەوراتوانێ خۆی ببینێتەوانێ. ئەمە هەنا هەمووی کۆمەڵی خاڵم لوا لە ڕۆمانەکەن هونەرێکی زۆر تایبەت بێ، هونەرێک بێت بەردەوام پێویستی بە پیاچوونەوە هەبێ، بەردەوام پێویستی بەوە هەبێ کە تۆ ڕیسێرج بکەیت، بگەڕێیت، زانیاری دەستکەوێت. چون تۆ لە ڕۆمانە بە تەنیا لەسەر دیاردەیەک نانووسی، لەسەر کاسیەتێک نانووسی، ڕۆمان هونەرێکی فرەدەنگەوە. بە تایبەتی ڕۆمانی من هونەرێکی زۆر فرەدەنگەوە، خۆدەزانینە کە شتی فریشتەکانە خوێنەرێک بۆ نووسی موزیکی 134 پاڵاوانی تایە، 134 فیگور هەیە، مانە هەمووی دەنجی تایبەتیان هەیە، هەر یەکەی بە جۆرێک لە جۆرەکان کاراکتەری خۆی هەیە، پاشخانی خۆی هەیە و فەلسفەی تایبەت بە ژیانی خۆی هەیە. و ئەم بۆچوونانە هەموو بۆچوونی تۆ نین وەکو نووسەر، بەڵکو بۆچوونن لەو حاڵەتانە کە تۆ تێت ئەبێ تەقەمموسی یا بچیتە ناو پێست ناو عقڵ ناو تێڕوانینی کێچێک لە کاراکتەرەکانەوە بۆی تێ بگەیت چۆن تەماشای دنیاکە. بۆ نمونە تۆ وەکو من لە حاڵەتێکە کە کەشتی فریشتە نووسم کاراکتەری زۆر جیاوازم هەیە، لە نزار ئیدریسەوە بۆ وشەنگی بولبولیار کاراکتەرەکان زۆر جیاوازن، چی هەمبینیان جیاوازە، ڕوویان جیاوازە، تەماشاکردن و مۆراڵیان جیاوازە نییە، ڕفتاریان جیاوازە، لە ڕفتاری زۆر تند و تیژەوە هەمانە بۆ تاوکو ڕفتاری زۆر ئینسانی و عراب، لە ڕفتاری ساختەچی و فێڵزانانەوە تاوکو ڕفتاری زۆر ساویلکە و سادانە. ئەمان تۆ دنیایەک دروستەکەی و ئەم دنیایش لە ناو ژینگەیەکی کۆمەڵایەتی و مێژووی دیاریکراوە کە تا ئەندازەیەک خوێنەر خۆی تیاژی بوون، چونچێ خۆ دەزانی ڕۆمانەکانی من زۆر لەگەڵ مێژووی هاوچەرخا مامەڵاکەن. ئەمە شوواکە تا ئەندازەیەکی زۆر تۆ ئەبێ زۆر وریابی، چونچێ تۆ مێژوویەک بۆ خوێنەرە جێڕیتەوانێ کە خۆی لە ناوی ئاژیە. ئەمە ئیتر ناتوانیت تۆ لە ڕاستی اعتیمات بکەیتە سەر ئیلهام و ئەوەی هاتبین و سید نها پێچوانێت تۆ ناو پرۆسێکی زۆر قورسایت، هەم قۆناغێکی مێژوویە وازیتەوە بە شێوێک لە شێوەکان، هەم حاڵەتی دەرونی پاڵەوانەکانە دۆزیتەوەگوازیتەوانین، هەم ڕۆحی سەردەمێک نیشانە ئیتەوانێ و هەم هەموو ئەو ڕەنگە ئینسانی جیاوازانە دەرەخیتەوانێ کە قۆناغێک یا سەردەمێکی مێژووی ئەشێ بەرهەمی بهێنێ. چونچێ پاڵەوانەکان چین؟ پاڵەوانەکان هەموو ئەگەری مێژووین، وەفای ڕەفعەت کەسێک نییە ناوی وەفای ڕەفعەت بێ، بەڵام وەفای ڕەفعەت بێت ئەگەرێک لە ناو ئەگەرەکانی مێژووی ئێمە. نزار ئەدریسێک نییە بە ناوی نزار ئەدریسەوە، بەڵام ئەشێ لە نوێ مێژووی ئێمە. ئایا نزار ئیدریس هەبێت یا ژینگەی کۆمەڵایەتی و سیاسی ئێمە نزار ئیدریس دروست بکە؟ بێگومان بەڵێ. لێرەست پرسیارەکەوێت تۆ بەردەوامە بێت تەماشای هەموو ئەگەرانە بکەی کە لە واقعە دروستە بێت و خودی کەشتی فریشتەکان ئیشکردن لەسەر ئەو هەموو ئەگەرانەوە تێمەی ڕۆمانەکەش خودی ئەگەرەکانە، وەکو تەماشا بکەی فریشتەکان بۆیە ناتوانن بژین لە ناو ناخی زۆر کەسە. لەبەرەوەی ئەم کەسانە بوونەتە کەسانی مردوو کڕکەوتون لەسەر شێوازێکی تایبەتی ژیان و قەناعەت و توانای ئەوان نییە ژیان لە فلەڕەنگی و گەورەی و ڕناو ڕنگایەکە یا بینەوانێ. بۆیە فریشتەش بەمانای ئەوی کە تۆ بتوانی ژیان لە هەموو ڕەنگەکانیان ببینیت و لە هەموو شێوەکانی و لە هەموو ئەو ڕەنگاو ڕەنگی کە ئەشێ قۆناغێکی مێژوویی پێشکەش بە ئینسانەکانی بکەم. کاک بەختیار، دەگەڕێمەوە سەر ئەو پرسیارە. هەر بەو پرسیارەش کۆتایی بەم بەشەی دیدارەکەمان دێنم. بۆ لێ تەواوتان کرد؟ کاکسیرۆن، خۆت زای من ڕۆماننووسم، من مێژوونووس نیم و کاری مێژوونیس و ڕۆمانوو زۆر زۆر جیاوازە لێک. ڕۆماننووس بە حکوومە بە
پاڵاوانەکانی محکوومە بە ژیانی بە کاراکتەریان بە شێوازی بیرکردنەوەیان ڕۆمانی کەشتی فریشتەکان ڕۆمانی گەڕانی وەفای ڕەفعەت بەگە بە دوای کاراکتێری ڕاستەقینی خۆیە وەفا لەناو ژینگێکی سیاسی و لە قۆناغێکی مێژووی سەرسەختی مێژووی ئێمە لەدایکە بێت و لەناو کۆمەڵێک پێزی سیاسی ئێمە ئیشەکات واگاتە پلێک گەورە لە ناو دەستگا ئەمنیەکانی ئەم حیزبە کوردیەکانە بەڵام لەگەڵشیا ئەبێ بە تاوانبارێکی گەورە سوالی گەوری تێکستەکە ئەوەیە بۆ مرۆڤە سادەکەی ناومان مرۆڤە جوانەکەی ناومان مرۆڤەکەی کێمان کە دنیا بە ڕەنگا و ڕەنگە بینێ مرۆڤەکەی ناومان کە ئەوانی تر قوبوڵەکە مرۆڤەکەی ناومان کە ئەتوانێ ئەوانی تری خۆش بێ ئەم مرۆڤە بۆ ناتوانێت لەگەڵ سیاسەکەی ناومانە پێکەوە بژی ئەو دابەش بوونە گرنگە کە لە نێوان ئینسانە سادەکەی ناومانە لەگەڵ سیاسەکەی ناومانە دروست بووە لە قۆناغێکە لە دنیای ئێمە ئەو کاراکتەرە سیاسی ئەو زاتە سیاسی کە لە ناخی مرۆڤەکانیان نیە ئەکەوێتە ناکۆچی و ململانەیەکی قوڵەوە لەگەڵ ئەو بەشە ئینسانی کە لە ناومانەیە و بەداخەوە ئەم ململانەیە تا ئێستا بەردەوام و ئەمەش هەروواکە کە من بەردەوام بە گومانەوە تەماشای کاهی سیاسی بکەم چون شەکاهی سیاسی تا ئێستا لەسەر زیندووکردنەوە و ئیشکردن بەو بەشە جوانە ئینسانی ناومان ئیش ناکە واتە هەموو ئەو هێزە سیاسانی کە کای سیاسی کوردی بەرهەمی هێنێ لەسەر کوشتن و فەرامۆشکردن و لەباربردنی ئەو ئینسانی کە چێژ لە جوانیە بینێ چێژ لە معریفە بینێ چێژ لە خۆشەویستیە بینێ و چێژ لە ژیانە بینێ لەسەر کوشتنی ئەم بوونەوەریان دروستە بێت و لەسەر بەهێزکردنی ئەو بوونەوەریان ئیشەکە کە لەسەر ڕق ئیشەکە لەسەر پەلامەردانی ئیشەکە و غەریزی پەلامەردانی زۆر زۆر بەهێزتر لە غەریزەی لێبوردن و پێکەوە ژیان لەلای ئەم ململانەیە ململانی سەرەچی ناو دەرونی وەفای ڕەفعەت بەجیشە و ململانی سەرەچی ڕەنگە ناو دەرونی ئینسانی ئێمەش بێگە لە قوڵایە تەماشای بکەین ڕەنگە زۆر کەس ئەم ململانەیە لە ناخیا بژی بەڵام بە شێوەیەکی لە ئاستی نەستا نەک لە ئاستی شعوریە و ئەوانەشی کە لە ئاستی هەستا تا ئەندازەیەک ئەم ململانەیە ژین زۆر خێرا واز لە سیاسەتە هێنن یانی گەر تەماشا بکەیت کە سیروان لە ساڵی ١٩٧٥ لە ساڵی ١٩٧٠ کە ئێمەین هەزاران ئینسانی کورد تێکەڵاو بە سیاسەت بوو دوورکەوتۆتەوەلی تێکەڵاو بە سیاسەت بوو دوورکەوتۆتەوەلی بۆ لەبەرەوەی ئینسانەکەی ناخی لەگەڵ ئەو سیاسیانە ئەیتوانیەوە بگۆنجێت و بۆ من ئەوانەی کە ئەتوانن لە ڕاستیە بەردەوام بە ژیانی سیاسی خۆیان بن و شوێنی گومانن چونچێ لەسەر حسابی پێشێلکردنی ئینسانەکەی ناویان زۆر جار ناڵم بە شێوەیەکی مطلق بەڵام زۆر جار لەسەر حسابی پێشێلکردنی ئینسانەکەی ناو ناخی خۆیان ئەتوانن ئیدامەوە بەردەوامی بە مێژووی سیاسی خۆیان بن وەفای ڕەفعەت بەک ئەو کاراکتەرێ کە لە ململانەیە ئاژی و ئەگەڕێت لە هەوڵانێکایە بۆ دۆزینەوە گەڕانەوە بۆ ناو ئینسانەکەی ناو ناخی خۆی بەڵام لە گەڕانەوەیەکی ئەستەم گەڕانەوەیەکی مستەحیل چونچێ یەکێک وەکو خۆی لە شوێنەکە لە شوێنەکە بە هاوڕێکی ئەڵێ کە ئینسان هەموو دەستی خوێناوی بوو جاری شتر ناتوانێت بگەڕێتەوە بۆ قۆناغی کە پێشتر مرۆڤێکی بێگوناه بۆ مرۆڤێکی دەستپاک بوو دەستپی بووە بۆ قۆناغی فریشتەکەی نەتراز نەترازەوە بێگومان تا ئیتر لە جێگایەکە ئەم ململانەیە گاتە سەرەوەی بەرەو چوێ ڕۆمانەکە لەو شوێنە تەواو بێت کە وەفای ڕەفعەت بە چارەسەرێک بۆ کێشەکەی خۆیەوە دۆزێتەوەوانێ یا هەوڵیان نییە لەو قاڵبی ئەو جیهانە دەرچێت دوایوی کە بە تەواوی بەناو جەهەنەمەکەی هەڕووە بەناو زیندانەکانی هەڕووە بەناو ئاشکەنجەکانی هەڕووە بەناو پرۆسەی لەدەستدانی ئینسانیەتی خۆی هەڕووە بە هەموو شێوەکانی لەو ئاستەی کە خۆی بە شێوەیەکی خۆویست دەستبەرداری ئینسانی خۆی بێتەوە بێ بن کۆیلەی حیزب بکو خۆی هەڵێت و تا و شوێنەی کە حیزب جارێکتر گومانی لێکات و ترسی لێبێت و ئەیکا بە کۆیلەیەکی ڕاستەقینە لە ناو زیندانەکانی خۆیە واتە بە پرۆسەیەکی دوور و درێژە بە ناو جەهەنەمی دنیای سیاسەتی کورد هەڕووە کەشتی فریشتەکان هیچ نییە جگە لە مێژووی تاریک و دۆزەخی کاهی سیاسی لە ناو کۆمەڵگای کوردیە سوپاس کاک بەختیار جان هەر بشین سوپاس سوپاس بۆ تۆ